بە ناوی خوای بەخشندە و میرەبان. بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام و بەرنامەی تەندروستی، جارێکی دیکە سڵاوتان لێبێت. خۆشەویستان، ئەڵقەی ئەم جارەی بەرنامەی تەندروستی کردومانە بە دوو بەشەوە، بەشێکیان لەگەڵ پزیشکێکی پسپۆڕی نەشتەرگەری ئێسک و شکاوی کە لە نەخۆشخانەی بەخشینەوە هاتووە، قسە و باسێک دەکەین لەسەر بەشی ئێسک و شکاوی، نەشتەرگەری ئێسک و شکاوی لە نەخۆشخانەی بەخشین، بزانین ئایا کێن، چەند پزیشکی لێیە و ئەو نەشتەرگەریانە چین ئەنجامی دەدەن، چۆن ئەنجامی دەدەن. هەروەها بەشی دووەمی بەرنامەکەمان بریتییە لە ڕوونکردنەوەی کۆمەڵێک نەخۆشی کە پێیان دەوترێت silent killers، واتە بکوژە بێدەنگەکان. ئەم نەخۆشیانە بێدەنگن بەڵام بکوژن، باسێکیان دەکەین بزانین ئەمانە چین، چۆن زوو دەستنیشانیان بکەین و خۆمانی لێ بپارێزین. بەشی یەکەمی بەرنامەکە وەک باسمان کرد بە میوانداری بەڕێز دکتۆر بینەر بورهان کە پزیشکی پسپۆڕی نەشتەرگەری ئێسک و شکاویە. کاک دکتۆر سڵاوت لێ بێ. زۆر سپاس. بەخێر بێی بۆ بەرنامەکەمان. سپاستان ئەکەم. زۆر سپاس دکتۆر گیان. با سەرەتا لەوەوە دەست پێ بکەین. جەنابت یەکێکی لەو پزیشکە پسپۆڕانەی نەشتەرگەری ئێسک و شکاوی لە نەخۆشخانەی بەخشین. ئایا هەر جەنابت لەوێ یاخود چەند پزیشکێکن؟ زۆر سپاس. ئێمە لە بەشی ئێسک و شکاوی لە نەخۆشخانەی بەخشین دوو پزیشکین، وەکو پزیشکی پسپۆڕ دکتۆر نەبەز لەگەڵ خۆم. بەڵێ، ئێمە پسپۆڕی نەشتەرگەری ئێسک و شکاوین. بەخێر بێی دکتۆر گیان. واتە دوو دکتۆرن، بەڵام ڕەنگە وەک تیمێک کار بکەن. ئەکید. زۆر باشە دکتۆر گیان. بە شێوەیەکی گشتی ئەمانەوێ بزانین تەنها نەخۆشبینینە یاخود نەشتەرگەریش ئەنجامەدەن لەوێ یاخود فریاکەوتنتان هەیە، واتە شێوازی کارکردنتان لەوێ چۆنە؟ ئێمە لە ئێستا فریاکەوتنمان نییە بە مانای فریاکەوتن، فریاکەوتنی کتوپڕ، بەڵام دوو کلینیکمان هەیە. من کلینیکی سەربەخۆی خۆم هەیە، دکتۆر نەبەزیش بە هەمان شێوە کلینیکی سەربەخۆی خۆی هەیە. نەخۆشە بینین ئەو نەشتەرگەریانەی کە ئاڵۆز بێ وەکو تیم ئیشەکەین بەیەکەوە، ئەو نەشتەرگەریانەشی کە بە یەک کەس بڕوا هەرێکمان و بۆ خۆمانێکین. وەکو وتم لە ئێستا نەشتەرگەری بەشی فریاکەوتنی کتوپڕمان نییە، بەڵام نەخۆشخانەی بەخشین بە 24 ساعت دکتۆری تایە. بەڵێ، خەفارەتمان هەیە، خەفارەتەکان دابش کراوە، لە هەفتەیەکا سێ ڕۆژ من و سێ ڕۆژ دکتۆر نەبەزە. هەر نەخۆشێکی شکاوی داخڵ بێت پەیوەندیمان پێوەکەن و ئێمەی بین و کارەکانی ئێم بۆ بکەین. زۆر باشە دکتۆر بینەر، واتە ڕاستە وەکو بڵێین نەخۆشیە فریاکەوتنەکان ئەگەر لەو کاتەیە بێ پێویستی ڕاستەوخۆ بە نەشتەرگەری بێ وەک فریاکەوتنی نەخۆشخانە حکومیەکان ئەم خزمەتگوزاریەتان نییە، بەڵام 24 کاتژمێر هەر نەخۆشێک کە داغڵ ببێت پزیشکەکانی دیکە داغڵی بکەن پێویستی بە نەشتەرگەری بێ بۆی ئەنجام نەدرێت. بەڵێ، ئێمە لە ئەگەر شەویش بێت نەخۆشخانەی بەخشین بەڵێ وەکو تیمێک، یانی هەموو تەخەسوسەکانی تیا، بەشی مێشک و دەماری تیا، بەشی باتنی تیا، بەشی جەڕاحە عامەی تیا. حاڵ حادیسەیەک بێت یانی پێویست بە پسپۆرەکانی تریشکا ئەتوانین بانگیان نەکەین و ئەوانیش دێن. نەشتەرگەری هەبووە زیاد لە سێ تەخەسوس ئیشی تیا کردووە. نەشتەرگەری هەبووە مەسەلەن لەسەرەوە بەشی قورگ و لوت و گوێ ئیشی تیا کردووە، ئێمەش لە خوارەوە شکایەکانمان بۆ کردووە. یعنی وەکو تیمێک ئیشەکەین. بەڵێ، جا دوای ئەوە بەشی عینایەمان هەیە، بەشی چاودێری ورد، ئەو نەخۆشانە کە لەوێش پێویستیان بە نەشتەرگەری بێ بۆیانەکەین. زۆر باشە دکتۆر بینەر. ئەمەوێ بڕۆمە بە شێوەیەکی گشتی سەر تەفاسیلی وردەکاری نەشتەرگەریەکان کە ئەنجامی دەن. ڕەنگە کەسێک شارەزا نەبێ لە بارودۆخەکە، لە دوورەوە پێی وابێت کە بۆ نمونە تەنها کۆمەڵی نەشتەرگەری سادە لەوێ ئەنجام دەدرێت. ئایا ئەو نەشتەرگەریانە چین بە گشتی ئەگەر ڕوونیان بکەیتەوە؟ ئەو نەشتەرگەریانە هێندەی هاوڵاتیان تێبگەن نەک بە زمانی ئەو نەشتەرگەریانە بە شێوەیەکی سەرەکی پۆلێن ئەکرێن بە دوو بەش. بەشێکیان کە بە ڕووداوی هاتوچۆ و حەوادیسەوە ڕوو ئەیات، ترۆما. بەڵێ، ترۆمایە. بەشێکی تریان بابەتە ساردەکانە، بۆ نمونە جومگە گۆڕینە، چاکردنەوەی ڕیبات سەلیبیە، جومگە گۆڕی، مەبەستم لە جومگە گۆڕینی حەوز و ئەژنۆشە، هەردووکی دەکرێت. واتە لەوێ ئەنجام ئەدرێت گۆڕینی جومگە. بەڵێ، و چاکردنەوەی بەستەری ئەژنۆ دەکرێت و هەروەها شکاوی کتوپڕیش ئەنجام دەدرێت. زۆر باشە دکتۆر بینەر، بە شێوەیەکی گشتی هەرچەندە ڕەنگە پەیوەندی بە وردەکاری زانستیەوە هەبێ، بەڵام ئەو نەخۆشانەی کە دێنە لای ئێوە و نەشتەرگەریان بۆ ئەنجامەدەن چەندێک لەوێ ئەمێننەوە؟ بەپێی حاڵەتەکە دەورە بینێت. عادەتەن ئەگەر نەخۆشەکە شکاوی بێت ئێمە داغڵیەکەین، هەموو فحوساتەکانی بۆکەین، یعنی شیکاری خوێنەکان. دکتۆری بێهۆشکاری ئەیبینێت دوای ئەوەی کە ڕەزامەندی لەسرە نەشتەرگەریەکەی بۆکەین بەپێی قورسی نەشتەرگەریەکە بەپێی ئەو حاڵەتانەی پێشهاتانەی کە یەتە پێشمان لە کاتی نەشتەرگەریەکە قەراری لەسەرین کە ئەم ئەم نەخۆشە چەندێک بمێنێتەوە و کەی دەربکرێت بە شکڵێکی عام ڕۆژێک تا سێ ڕۆژ دەمێنێتەوە لای ئێمە نەخۆش. زۆر باشە دکتۆر بینەر ئێمە جەنابت شارەزاتری ئەزانی هەموو نەشتەرگەریەک شتێکی هەیە پێی دەوترێت complication جا چ لە کاتی نەشتەرگەریەکە بێت چ post operative complication بێ واتە ئەو بۆ ئەوی لای بینەرانی خۆشەویستیش ڕوون بێ هەموو نەشتەرگەریەک ئەگونجێ کۆمەڵە ڕووداوی نەخوازراوی تێدا ڕووبدات کە ئەمانە لە زانستا باس کراون واتە مەرج نییە بەهۆی گرفت یاخود فەرامۆشکردنی تاکە کەسیەوە بێ ئەمە لە زانستا باس کراوە لە کتێبەکانە هەیە لە هەموو جیهانا ڕوودا complication لای جەنابت ڕوونە ئەم ڕووداوە نەخوازراوانە بە تایبەت نەک بۆ هەر نەخۆشخانەی بەخشین بە گشتی نەشتەرگەریەکانی ئێسکوشکاوی چیان هەیە وەکو complication وەکو ڕووداوی نەخوازراو بە تایبەت بۆ نمونە شکانی ئێسکە گەورەکانی وەک ئێسکی ڕان ئێسکی پوز ئەمانە گرفتەکان چین complica ئەگونجێ ڕووبدەن؟ لە نەشتەرگەرییا تۆ ئەبێت تەسەوری هەموو شتێک بکەیت. بەڵێ. لەبەرئەوە یانی بەشێکی باشی نەشتەرگەرەکە حازرکردنی نەخۆشە. بەڵێ. بۆ پێش نەشتەرگەری. هەتا تۆ بە جوانتر حازری کەیت و پەلەی تیا نەکەیت لە نەشتەرگەریەکە کەمتر تووشی ڕووداوی نەخوازراوە بیت. و باشتر وایە یانی تۆ خۆت بۆ هەموو ئەگەرەکان حازر کەیت. یانی شەرت نییە ئەو پلاتینەی بۆ نموونە کە تۆ داوناوە بۆی ببێ لەوانەیە تووشی شکانێکی دیکەش بیت. باشتر وایە یانی عەمەلیاتەکە ئەو نەشتەرگەریە لە سەنتەرێکا بکرێ بۆ نمونە وەکو نەخۆشخانەی بەخشین کە زۆربەی پلاتینەکانمان هەیە کە ئەگەر خوا نەخواستە تووشی ڕووداوێکی تریش بووین لە کاتی نەشتەرگەرێکە فرە پسپۆڕیە ئەتوانین دکتۆرەکانی تر بانکەینەوە بە شکڵێکی عام من تا ئێستا الحمدللە ماوەی ساڵێکە لەوێ complication ی گەورەتان هەبووە؟ نەخێر. سپاس بۆ خوا. زۆر باشە دکتۆر بینەر باست لە پلاتینەکان کرد زیاتر پلاتینەکان لە چیدا بەکاردێ لە نەشتەرگەریەکانی ئێسکوشکاوی کام نەشتەرگەریانە کام نەخۆشیانە؟ تەبان هەموو شکاوێک پێویستی بە نەشتەرگەری نییە زۆر شکاوی هەیە دەتوانیت تەنها بە تێگرتنی گەچێک. جا خۆی ئەمە دکتۆر بینەر هەرچەند قسەش نەفەرمووی ئەمە خاڵە گرنگەکەیە کە ئەمەوێ لێتی بپرسم ئەتوانی بۆمان دەستنیشان بکەی چ کاتێک شکاویەک ئێوە بڕیاری نەشتەرگەری بۆ دەن بۆچی هەندێ شکاوی نەخێر تەنها وەک دەڵێ بە زمانی هاوڵاتی گەچی تێ ئەگیرێت دوای دە ڕۆژ 14 ڕۆژ 15 ڕۆژ لێ ئەکرێتەوە تەواو هیچی پێویست نابێت بەڵام هەندێ شکاوی بە تایبەت ئەو شکاویانەی کە وەک باس دەکرێت کە لە جومگەیا بێ نزیکی جومگە بێ هەر دەبێ نەشتەرگەری بۆ بکەن چونکە هەندێک کەس ڕەنگە لە ئێست کۆمەڵگای ئێستەمانا بیباتەوە بۆ بارودۆخێکی دیکە بڵێ نەخێر من بۆیە بڕیاری نەشتەرگەریم بۆ دەن ڕەنگە بیباتەوە بۆ ئەوەی کە ئەم تیمە، ئەم پزیشکە ئەیەوێت لەبەر قازانجێکی خۆی یاخود بە جۆرێکی دیکە بیر بکاتەوە، ئایا بڕیاردان بۆ نەشتەرگەری کردنی شکاویەکان بابەتێکی زانستیە یاخود شتی دیکە؟ بەڵێ بە تەئکید بابەتێکی زانستیە، تۆ کاتێک بە شێوەیەکی گشتی کاتێک نەخۆش دەستنیشانەکەی بۆ نەشتەرگەری کە پێویست بێت لە ڕووی عیلمیەوە پێویست بێت و ئەمەش کۆمەڵێ ئەسبابی زۆر هەیە کە تۆ ئەم نەشتەرگەری بۆچی واکە ئەمە ئەمایان پێویستی بە عەمەلیاتە ئەمایان پێویستی بە عەمەلیات نییە یەکێک لە خاڵە گرنگەکان ئەوەیە کە تۆ ئەم نەخۆشە کە نەشتەرگەریەکەی ئەتوانی زووتر هەڵیسێنیتەوە ئەتوانی زووتر هەڵیسێنیتەوە ئێسکە سەرەکیەکانی لەش بە شکڵێکی عام ئەوەی کە وەزن ڕاگرێ بۆ نمونە ئێسکی ڕان ئەمە کاتێک ئەشکێ باشتر وایە کە لە کەسێکی پێگەیشتووە عەمەلیاتی بکەیت بۆی ئەو نەخۆشە زوو هەڵسێتەوە لە کەسێکی بە ساڵاچووە بە هەمان شێوە باشتر وایە عەمەلیاتی کەیت باشتر وایە بیخەیتە بەر نەشتەرگەری نەشتەرگەری بۆ بکەیت بۆی بە زووترین کات هەڵیسێنیتەوە تووشی ڕووداوی تر نەبێ بەڵێ بەڵێ هەندێک جار یانی ئەو مزاعفاتانەی ئەو ماکانی کە ڕوو ئەیار دوای ینی بە بۆنەی تاخیرکردنی نەشتەرگەریەوە زۆر لە کردنی نەشتەرگەرەکە قورسترە یعنی هەندێک جار نەخۆشەکە تووشی برینی سەرجێگا بێت پاکردنەوەی زەحمەتە بێت هەڵسوکەوتی زەحمەتە بێت جگە لەوەی کە ئازارێکی زۆری ئەبێت لەبەرەوە ئەم ئێسکە سەرەکیەکانی لەش بە شێوەیەکی گشتی کاتێک تووشی پێکانە بێت لە ڕووی زانستیەوە بەڵێ کۆمەڵێک خاڵی بۆ دانراوە کە ئەمانە پێویستیان بە نەشتەرگەری هەیە. زۆر باشە کەواتە با بە شێوەیەکی گشتی چەند خاڵێکت باس کرد چ کاتێ پێویستمان بە نەشتەرگەری بێ خاڵی دیکە هەیە بۆ نمونە وەک دەوترێ ئەگەر شکانێک نزیکی جومگە بێ یا پەیوەندی بە جومگەکەوە هەبێ بە هەمان شێوە؟ بەڵێ بەڵێ شکانی شکانی جومگە شکانی جومگە بە شێوەیەکی گشتی کە ئەم جومگەیە. Articular surface ی پێڵین کانی بەشی دیوی ناوەوەی جومگەکە کە ئەمە ئەگەر لێکترازانی هەبێ بۆ 2 ملیم یاخود زیاتر بەڵێ پێویستەکە تەسبیت کرێ پێویستەکە چەسپاندنی بۆ کرێ بە پلاتین بەڵێ. زۆر باشە دکتۆر بینەر پلاتینەکان بە گشتی ئەمە ئەم پرسیارانەی کە لە جەنابتەکەم پرسیاری هاوڵاتین ئەم پلاتینانی کە دایانێن مزاعفاتی هیچ هەیە یاخود هەیانە بە بەردەوامی بمێنێتەوە هەیانە لا ببرێت دوای ماوەیەک؟ بەڵێ پلاتینەکان نوعی زۆرە الحمدلله لە ئێستاە چونکە بە جیهانی دەرەوە ئەکراوینەتەوە پلاتینەکان باشەکان زۆربیان مەوجودە لە کوردستانە مەوجودن ئێمە ئەتوانین بەکاریان بهێنین و شەریکاتیان ئێمە خۆمان وەکو نەخۆشخانەی بەخشین کۆمەڵێ پلاتینی زۆرمان هەیە ئەوەی کە خۆمان هەمان بێت بۆ یەکەین بە پلاتینی خۆمان بۆ یەکەین بۆ نەشتەرگەرەکان ئەوەی کە خۆمان نەما بێ پەیوەندی بە شەریکەکانەوەکەین دێن لەگەڵمانە تێچووی خۆیان وەرەگرن و عەمەلیاتەکەمان لەگەڵاکەن. واتە لە هەر حاڵەتێکا هەر پلاتینێکی بوێ دەستەوسان نابن ئێوە حەلی خۆتان هەیە. زۆر باشە دکتۆر بینەر. ئەوەی دەمێنێتەوە ویستم بپرسم لە سەرەتاوە کە باسی نەشتەرگەریەکانمان کرد نەشتەرگەری گۆڕینی جومگە هەمومان دەزانین ئەمە نەشتەرگەریەکی وەک دەڵێ major ئەگەر super major یش نەبێ super major ە نەشتەرگەریەکی تەواو گەورە و زەخمە تا ئێستا ئێوە ئەنجامتان داوە لە نەخۆشخانەی بەخشین؟ بەڵێ زۆرمان ئەنجام داوە. بەڵێ واتە زۆرتان ئەنجام داوە زۆر باشە هەمووشی سەرکەوتوو بووە. الحمدلله. زۆر باشە سوپاس بەخوا. چارەسەری سروشتی هەمومان دەزانین بەشێکی دیکەیە لە چارەسەرەکان وەک دەڵێ ئەگەر چارەسەرەکان بێ بیبژێری لە دەرمان و لە نەشتەرگەری و لە وەرز لە پارێز و لە هەموو بەشێکی گرنگیان بە تایبەت بۆ پسپۆڕێکی جەنابتان بریتە لە چارەسەری سروشتی ئەوە لەوێ چۆنە چۆن بەکاری دێنن available ە یاخود نا؟ خۆی چارەسەری سروشتی یانی حەلەقەیەکە لەو یەکێکە لەو خاڵانەی کە ئەیان بەستێتەوە بە چارەسەرکردنی تەواوی نەخۆشەکەوە تێگەی یعنی بە بڕای من ئەبێت هەموو دکتۆرێکی نەشتەرگەری ئێسک و شکاوی بڕواکی تەواوی بە چارەسەری سروشتی هەبێت چونکە بەشێک لە ئیشەکەی کە تۆ ئەیکەی بەشێکی لەسەر تۆیە بەشێکی تری هەستانەوەی نەخۆشەکە و بەهێزکردنەوەی ماسولکەکانی ئەمە ئەکەوێتە سەر ئەستۆی ئەو کەسێک کە چارەسەری سروشتەکە ئەکات و بەدواداچوونی بۆ کا و جەلساتی بۆ دانێت کە لە کاتی خۆیان سەردان کاتەوە. بەڵێ من بۆ خۆم بڕوایەکی تەواوم بە چارەسەری سروشتی هەیە و بەشێکی زۆربەی نەخۆشەکانیشم بە چارەسەری سروشتی چاکەمەوە. زۆر باشە. ڕەنگە چارەسەری سروشتی تەنها بۆ دوای نەشتەرگەریش نەبێ، هەندێ نەخۆشی بەبێ گەڕانەوە بۆ نەشتەرگەری تەنها چارەسەری سروشتی بۆ دابنرێ. بەڵێ بەڵێ. بە تایبەت هەندێ نەخۆشی هەن کە لە دوای fracture ێک وەک دەڵێن بەهۆی پێکەوەلکانەوە دوای نەشتەرگەری بۆکەی پێویستی بە چارەسەری سروشتی بێ. زۆر باشە مە چارەسەری سروشتی هەمومان دەزانین نەک تەنها لە ئێسک و شکاوی لە زۆر بواری دیکەی وەک مێشک و دەمار و ئەوانی دیکەش بەکاردێ و سوودێکی زۆری هەیە. زۆر باشە دکتۆر بینەر ئەم نەشتەرگەریانی باسمان کرد گۆڕینی جومگە و نەشتەرگەریەکانی شکاوی ئەمە بەشێک بەڵام ئێستا لەگەڵ پێشکەوتنی زانستە جۆرێکی دیکەی نەشتەرگەری نەک هەر لە ئێسک و شکاوی لە بوارەکانی دیکەش هاتووەتە کایەوە کە پێی دەوترێ نازوور واتە بە کەمترین بڕاوی بە کەمترین مەترسی ئەنجام ئەدرێ ئەمە لە بوارەکە ئێوەیە چۆنەوە ئێوە لە نەخۆشخانەی بەخشین تا چەندە پێی هەستاون؟ بەڵێ ئێمە لە نەخۆشخانەی بەخشین بە سوپاسەوە جەماعەتی ئیداری بەخشین هاوکاریان کردین من داوای جیهازێکی نازوری ئەژنۆم کرد لە ئەمریکا هێنامان زۆر سوپاسیان دەکەین جیهازێکی تاڵەی پێشکەوتووە یەکێکە لەو جیهازانی کە چەند تەسەورەکەم ینی چەندانێکی کەم هەبێت لە عێراقا لە نەخۆشخانی بەخشین هەمانە بە دقەیەکی زۆر بەرز کاری پێ ئەەکەین گۆڕینی ڕیباس سەلیبی پێ ئەنجامەین دوورینەوەی کڕکڕاگە و پاککردنەوەی کڕکڕاگەی ناو جومگەی ئەژنۆ. واتە لە ڕێگەی نازوڕەوە بەبێ ئەوەی بیکەنەوە. بەڵێ بەڵێ بە دوو کونی بچکۆلە ئەکرێت یانی عادەتەن نازوڕ لە ڕێگەی دوو کونی بچکۆلەوە ئەکرێت هەندێک جار ئەم کونانە زیا ئەکرێت عەدەدەکانیان بە پێی جۆری نەشتەرگەریەکە بەڵام بە شێوەیەکی گشتی هەڵدڕینی تیا نییە. زۆر باشە دکتۆر بینەر ئەوەی مابێتەوە لە کۆتاییدا جەنابت شتێک ماوەتەوە بیڵێ یاخود زۆر سپاستان ئەکەم سپاس بۆ میوانداریەکەتان دکتۆر بینەر زۆر سپاس بۆ ئامادەبوونت خۆشەویستان تەوەری یەکەمی بەرنامەکەمان کە قسەکردن بوو لەبارەی ئەو نەشتەرگەریانەی کە لە نەخۆشخانەی بەخشین ئەنجامەدرێ بە کۆتا هات زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر بینەر کە میوانمان بوو ناوبڕێکی کورت وەردەگرین و تەوەری دووەم دەست پێ دەکەین. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. دەرمانخانە بە باشترین جۆرەکانی دەرمان. تاقیگە. بە پێشکەوتووترین ئامێرەکانی سەردەم. نەشتەرگەری، هەموو جۆرە نەشتەرگەرییەکی تیادا ئەنجام دەدرێت. هۆڵی لەدایکبوون. بەشی چاودێری ورد. سەنتەری ددان و جوانکاری ددان. سەنتەری پێست و جوانکاری، هەموو جۆرە کارێکی پێست و جوانکاری تیادا ئەنجام دەدرێت. سەنتەری تیشک و سۆنار، X-ray، CT scan، مامۆگرافی، MRI. یەکەی نەبەکام بۆ منداڵانی تازە لەدایک بوو. بەشی چارەسەری سروشتی تایبەت بە دووبارە ڕاهێنانەوەی نەخۆش. کلینکی ڕاوێژکاری، زیاتر لە 25 کلینکی ڕاوێژکاری بۆ هەموو پسپۆڕییەکان. قاوشی گەورە ساڵان، بۆ ئەو نەخۆشانەی پێویستیان بە مانەوە هەیە. قاوشی منداڵان. بۆ منداڵانی نەخۆش و حاڵەتە کتوپڕەکان. بەشی هەناوبینی، سورێنچک، گەدە، دوانزەگرێ و سییەکان. تاقیگەی خانە و شانەزانی، بۆ پشکنینی ئەو پارچە وەرگیراوانەی لە نەشتەرگەری وەردەگیرێن. ژووری یاری منداڵان. چێشتخانە و کافتریا. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامین لەگەڵتان لە بەرنامەی تەندروستی تەوەرەی دووهەمی ئەڵلقەی ئەمجارەی بەرنامەی تەندروستیمان پێم خۆش بوو کە باس لە بابەتێکی گرنگ بکەین بە تایبەت بۆ ئێستای کۆمەڵگای کوردی ئێمە یەکێکە لە پێویستە زۆر گرنگەکان ئەویش بریتە لە ئاگاداربوون لە تەندروستی خۆمان هەمومان دەزانین لە ئاگاداربوون لە تەندروستی پێویستی بە کۆمەڵێک تەکنیک هەیە، پێویستی بە کۆمەڵێک زانیاری هەیە کە پێویستە بیزانین بە شێوەیەکی عیشوایی نابێت تاوەکو بە کەمترین تێچوو بە کەمترین کات هەوڵ بدەین ئاگامان لە تەندروستی خۆمان بێ و کەمترین زیانی تەندروستیمان پێ بگات لەو نەخۆشیانەی کە لە دەوروبەرمان بڵاو دەبنەوە. ئەوەی کە دەمەوێ ئەمشەو باسی بکەم چییە، بریتییە لە دە نەخۆشی کە لە زانستی پزیشکیدا بە بکوژی بێدەنگ ناسراون، پێیان دەوترێت Silent Killers. ئەم دە بکوژە بۆچی پێیان دەوترێت بکوژی بێدەنگ؟ لەبەر ئەوەی بێدەنگن. ئەم نەخۆشییانە نیشانەیان نییە، بێدەنگن، واتە تۆ پێی نازانیت. لەبەر ئەوەی نیشانە دروست ناکا یاخود کاتێ نیشانە دروست دەکا لە کۆمەڵە نیشانەی زۆر زۆر کەم دروست دەکا لە کاتێکی زۆر درەنگدا نیشانەکانی بەدەرەکەوێ کاتێ ئەم نەخۆشیە زیانێکی گەورەی تەندروستی پێگەیاندوی واتە بە بێدەنگی نەخۆشیەکەت هەیە بە بێدەنگی نەخۆشیەکە وردە وردە کۆمەڵێ زیانی گەورەی تەندروستیت پێگەێنێ ئەم زیانانە کارێک دەکەن کە نەخۆشیەکە دەگاتە قۆناغێ چارەسەرکردنی ئەستەمە و تازە زیانەکانی پێ گەیاندووی بۆ نمونە زیانی بە دڵت گەیاندووە چی دیکە دڵت وەک پێشووی لێ نایەتەوە تۆ ئەو کاتە بە نەخۆشیەکە ئەزانی لەبەرئەوەی وەک وتمان ئەم دە نەخۆشیەی کە باسی دەکەین پێیان دەوترێت دە بکوژی بێدەنگ ببورن نیشانەیان نییە پێیان نازانی یاخود لە قۆناغەکانی کۆتایی نەخۆشیەکان پێیان دەزانی ئەو کاتە ڕەنگە پێشی بزانی سوودێکی ئەوتۆی نەبێت بەڵام دەتوانین بە ئاگاداربوون بەم بەم ئێستا باسی دەکەین بەو تەکنیکانی باسی دەکەین پێشوەختە بەدەمیانەوە بچین هەوڵی پشکنین بدەین ئەگەر پێی بزانین هەموویان ئەم دە حاڵەتە ئەگەر پێشوەخت ئەم دە نەخۆشیە ئەگەر پێشوەخت پێیان بزانین پێش ئەوەی بگەنە قۆناغە مەترسیدارەکان پێش ئەوەی زیانی تەندروستیمان پێ بگەیەنن دەتوانین چارەسەریان بکەین یاخود کۆنترۆڵیان بکەین بۆ ئەوەی زیانی تەندروستیمان پێ نەگەیەنن. ئەم دە نەخۆشییە کە بکوژی بێدەنگن چین؟ یەکەمیان بەرزەپەستانی خوێنە، ئەگەر هاوکارانم پیشانمی بدەن زۆر باش. یەکەمیان بەرزەپەستانی خوێنە، نەخۆشی ضغط. ئەم نەخۆشیە ڕەنگە بڵێن بۆچی بکوژی بێدەنگە؟ ئەی خۆ نیشانەی هەیە؟ نەخێر. نیشانەی زۆر زۆر بە کەمی هەیە ڕەنگە کاتێک بەرزە پەس بڵێین پەستانی خوێن زۆر بەرز دەبێتەوە دەگاتە 18 و بەرەو سەر ئەو کاتە هەندێک بێتاقەتی و سەرئێشە ئەویش زۆر بە کەمی لە هەندێ نەخۆشدا دروست بکا بەڵام بەشی زۆری ئەم نەخۆشیە بێدەنگە زۆر کات کەسێک کاتێ بۆی دەرەکەوێ نەخۆشی بەرزە پەستانی خوێنی هەیە لە قۆناغێکدا بۆی دەرەکەوێ کە چوار ساڵە بەرزە پەستانی خوێنی توش بووە نەخۆشی ضەغتی توش بووە ڕەنگە بڵێن چۆن ئێمە بەداخەوە تا ئێستاش هەرچەندە ئێستا لەگەڵ ساڵانی پێشووتر لە ساڵانی نەوەتەکان و 2000 بڵێن سەروی 2000 باشترە لە ڕووی چاودێری تەندروستی خزمەتگوزاری تەندروستی ڕەنگە ساڵانی پێشوو کەسێکمان هەبوو بێت بە دە ساڵ جارێک پەستانی خوێنی نەگرتبێ یا پشکنینێکی شەکرەی نەکردبێ بەڵام ئێستا باشترە لە هەمان کاتدا فەرامۆشکردن ئیهمالکردن هەرماوە لە لەبارەی تەندروستی خۆمانەوە بەڵام بەرزە پەستانی خوێن یەکێکە لەو نەخۆشیانەی کە بێدەنگە نیشانەی زۆر کەمە زۆر کەس کاتێ دەستنیشان ئەکرێ بەرزە پەستانی خوێنی هەیە ضغطی هەیە کە پێی ئەڵێی تۆ زەختت هەیە من زۆر کات بە نەخۆشم و تۆ تۆ زەختت هەیە لەبەرەوەی چەند جارێک ئەوەتا لەسەر ئیسراحەت بەبێ گرفت بەبێ ئەوەی هیچ کام لەو شتانەت خواردبێ زەخت بەرزەکەنەوە تۆ زەختت گرتووە زەختت لە سەروی 14 بە نۆیە کەواتە تۆ زەختت هەیە پێی سەیر بووە ئەڵێ من تا ئێستا نەم بووە ئەمە یەکێکە لەو وشانەی کە لەبارەی زەختەوە زۆر دووبارە ئەکرێتەوە بەڵام نەخۆشی زەخت یەکێک لەو نەخۆشیانی کە لەگەڵ تەمەنا دروستە بن هیچ کەسێک لە سکی دایکی کە لە دایکە بێ نەخۆشی زەختی نیە بەڵێ تا ئێستا نەتبووە بەڵام تووشت بووە ئەوەی گرفتەکەیە زۆرینەمان کە دەستنیشانی نەخۆشی زەختە بەرزەپەستانی خوێنەکەین چەند ساڵێک دوای ئەوەی کە نەخۆشیەکەمان تووش بووە دەستنیشانی ئەکەین لەبەرئەوەی زوو زوو چێکی خۆمان ناکەینەوە بۆیە گرنگە زوو زوو بە تایبەت ئەو کەسانی ئەگەنە سەروی تەمەنی 40 ساڵ لە عایلەکەیانا کەسی تیایە تووشی نەخۆشی زەخت بووە ئەوانەی قەڵەون جگەرە کێشن ئەوانەی خواردنەوە کحولیەکان ئەخۆنەوە ئەوانەی وەرزشیان کەمە زۆر دانیشن خواردنەکانیان تەندروست نیە هەموو ئەمانە مەترسیان هەیە بۆ تووشبوون بە بەرزەپەستانی خوێن پێویستە هیچ نەبێک هیچ نەبێت مانگی جارێ ئەگەر نەیانتوانی هەفتەی جارێ بۆ نمونە ساڵی جارێ بە باشی چێکی بەرزەپەستانی خوێنی خۆیان بکەنەوە تاوەکو بزان توش بوون یان نە لەبەر چی بۆچی پێی دەوترێت بکوژی بێدەنگ زانیمان بێدەنگە لەبەروی نیشانەی نییە لە دە کەس کە تووشی نەخۆشی بەرزەپەستانی خوێن ئەبن بڕوا بکەن ڕەنگە دوو کەسیان نیشانەیان نەبێ واتە ئەڵێ من عەیبم نییە هیچ نیشانەیەکم نییە زەختەگرم دکتۆر ئەڵێ زەختەکەت 18 بە دەیە. بۆ ئەوەی ڕوون بێ لای ئێوە چ کاتێک بە کەسێک دەوترێ نەخۆشی زەختی هەیە هەر کات خوێندنەوەی پەستانی خوێنی ئەوەی پێی دەوترێ خوارەوە diastolic لای خەڵکی پێی دەوترێ زەختەکەی خوارەوە مەڵێ ئەمە ئەگەر لە نۆ نۆ یاخود نۆ بەرەو سەر بوو و ئەوەی سەرەوە لە 14 و 14 بەرەو سەر هەرچەندە ئێستا بە پێی update ی تازەی هەندێ لە سەرچاوە موعتەبەرەکان ئەڵێ لە سیانزە بە هەشتی شەوە ئیدی بە بەرزەپەستانی خوێن دانرێ واتە بە نەخۆشی ضەخت دانرێ بەڵام نەک کاتێک یەکجار زەختت گرت و بەرز بوو بڵێی تاو من نەخۆشیمە. دەستنیشانکردن و بڕیاردان لەسەر ئەوەی کە کەسێک تووشی بەرزەپەستانی خوێن بووە یاخود تووشی نەخۆشی ضەخت بووە ئەوە تۆ نیت ئەوە ئەو جێگایە نییە کە زەختت بۆ گرێ ئەوە پزیشکی پسپۆڕی نەخۆشی هەناویەکانە یاخود ئەگەر ئەوەت چنگ نەکەوت پزیشکێکی گشتی کاتێک چەند جارێک متابەعەی زەختەکە دەکاتەوە بۆی دەرەکەوێ بە شێوەیەکی گشتی لە سەروی سیانزە بە هەشتە یاخود 14 بە نۆیە ئەو کاتە تۆ تووشبووی نەخۆشی زەختی پێویستە کۆنترۆلی بکەی ئەی ئەگەر کۆنترۆلی نەکەین با بەرزە پەستانی خوێنمان هەبێ خۆ نیشانەم نییە گرفتم نییە چی ڕووئەدات ئەگەر هەر یەکێک لە ئێمە بەرزەپەستانی خوێنی هەبوو بەڵام کۆنترۆلی نەکرد چارەسەری وەرنەگرت پارێزی نەکرد ڕێنمایەکانی پزیشکەکەی گوێ لێ نەگرت ئەو کاتە گرفتە تەندروستیەکانی بۆ دروست دەکا خۆشەویستان بەرزەپەستانی خوێن یاخود ضغط هەتا بمێنێتەوە لەبەر ئەوەی لەناو هاوڵاتیاندا بە ضغط ناسراوە ئێمەش مەجبورین ئەو ضادەی بۆ بڵێین ئەم بە عەرەبی بیڵێین هەرچەندە کوردیەکەی خۆی بەرزەپەستانی خوێنە ئەگەر بەردەوام بێ ئەم نەخۆشیە ڕەنگە ببێتە هۆی ئەوەی ماسولکەکانی دڵمان گەورە ببن وەک چۆن میزەڵانێک ئەگەر بە بەردەوامی بە بەهێزی فووی تێ بکەی دوایی وەک خۆی بچووک نابێتەوە گەورە بێ کە گەورەش بوو دوایی ڕەنگە ئەو هێزەی نەمێنێ دڵیشمان پەمپی دڵیشمان بەم شێوەیە ضغط بەرزە پەستانی خوێن گرفتی بۆ دروستەکە زیانی بۆ دروست دەکا ئەبێتە هۆیەوەی کە نەک هەر لە دڵمان کۆمەڵە گرفتی دیکەی تەندروستیمان بۆ دروست دەکات کە ڕەنگە کاتمان نەبێ ئێمە هەمووی باس بکەین بۆیە پێویستە هەر کەسێک کە ئەو خاڵانەی تێدا بوو باسمان کرد لە سەروی سی ساڵەوە ڕەنگە بەڕاستی بۆ ئێستا. 40 ساڵیش کەم بێت زۆر بێت لە سەری 30 ساڵەوە ئەو کەسانەی کە لە عایلەکەیانە کەسانێکیان تێدایە توش بوون بەم نەخۆشی پێویستە ئاگادار بن کە چێکی بەرزەپەستانی خوێنی خۆیان بکەنەوە. خاڵی دووهەم لە بکوژە بێدەنگەکان بریتییە لە شێرپەنجەی پێست. شێرپەنجەی پێست یەکێکی دیکە لەو نەخۆشیانەی کە بێدەنگە، پێی نازانی، وردە وردە گەشە ئەکات، زۆر کات خاڵێک ڕەنگێکی نائاسایی لەسەر ڕوومان، لەسەر پێستمان بەدی ئەکەین، ئەمە ڕاستە زۆرینەیان مەترسییان نییە و ڕەنگە گرفتی گەورە دروست نەکەن، بەڵام پێویستە بەدەمیەوە بچین، لەبەرئەوەی زۆرینەی ئەو حاڵەتانە کە بەهۆی زۆر بەرکەوتنی تیشکی سەروو بنەوشەییەوە تووشمان ئەبێت کە زۆر بەرکەوتنی خۆر وردە وردە تەشەنە ئەکەن و ئەبێتە هۆی ئەوەی کە تووشی بەرزەپەستانی ببورن تووشی شێرپەنجەی پێستمان بکات شێرپەنجەی پێستیش و زۆرینەی ئەو کەسانی بەداخەوە دەستنیشان دەکرێن کاتێ دەستنیشان دەکرێن کە تۆ توش بووی بە شێرپەنجەی پێست کە گەشتوتە قۆناغێک کە نەخۆشەکەی ناڕەحەت کردووە ئینجا ڕۆشتووە. وەک پێم وتن ئەم حاڵەتانە ئەم نەخۆشیانەی باسی دەکەین پێیان دەوترێ بکوژی بێدەنگ. بۆیە گرنگە بەلامانەوە باسی بکەین و ئێوە چێکی بکەنەوە بە دەمیەوە بڕۆن، لەبەرئەوەی گرفتی گەورەت بۆ دروست ناکەن، نیشانەت بۆ دروست ناکەن، بەڵام نەخۆشیەکە زیانت پێ ئەگەینێ تا ئەگاتە قۆناغێک ئەو کاتە هەستی پێ ئەکەی یا بە سوتفە بە ڕێکەوت ئەیدۆزیتەوە ئەمە نەخۆش فڵان نەخۆشیت هەیە ئینجا پێی ئەزانی و بە دەمیەوە ئەڕۆی. بۆیە هیوادارین کە هەموومان خۆمان لەم شێرپەنجەی پێستە بپارێزین بە بەکارهێنانی چاویلکە، بە بەکارهێنانی دەرمانی دژەخۆر تا بتوانین کەمتر لە کاتە گەرمەکاندا تیشکی خۆرمان بەربکەوێت کە ئەمە یەکێکە لە هۆکارەکان. یەکێکی دیکە لە ئەو نەخۆشیانەی کە بە بکوژی بێدەنگ ناسراون بریتییە لە شەکرە. شەکرە یەکێکی دیکەیە لە ئەو نەخۆشیانەی کە بکوژی بێدەنگە. خۆشەویستان بەپێی زۆرینەی لێکۆڵینەوەکان نیوەی، پێم وابم زیات، پێم وابێ زیاتریشە، نیوەی ئەو کەسانەی کە تووشی نەخۆشی شەکرە بوون تا ئێستا دەستنیشان نەکراون. واتە چۆن؟ واتە ئەگەر ئێستا بۆ نمونە ئیحسایاتێ بکرێ لە سلێمانیدا بۆ نمونە بڵێن بە نمونە ئەڵێم ئەمە من بەڕاستی داتای ئەوتۆمان نییە واتە داتاکە پشتی پێ مەبەستن بە نمونەی هێنمەوە ئەگەر بڵێن لە سلێمانیدا ئێستا 10,000 کەس تووشی نەخۆشی شەکرە بوون، ئەوا بە دڵنیاییەوە بەلایەنی کەمەوە 4000 کەسی دیکەمان هەیە کە تووشی شەکرە بوون بەڵام دەستنیشان نەکراون. واتە نەخۆشی شەکرە بە هەمان شێوەی نەخۆشیەکانی دیکە بکوژی بێدەنگن. واتە نیشانەت بۆ دروست ناکا هەندێ نیشانە باس دەکرێت دەڵێ ئەگەر تووشی نەخۆشی شەکرە بووی زوو زوو میز ئەکەیت نازانم ئارەقەکەیتەوە دەمت وشکە بێ ئەم نەخۆشیانە خۆشەویستان ئەم نیشانانە ڕەنگە لە سەد کەسی نەخۆشی شەکرە لە پێنجیانە دەرنەکەوێ ڕەنگە لە سەد کەس کە دەستنیشان دەکرێن بە نەخۆشی شەکرە پێنج کەسیان بەم نیشانانەوە سەردانی پزیشک بکەن و ئینجا پزیشکەکە بیدۆزێتەوە زۆرینەیان توشبوون دەستنیشان نەکراوە چەند ساڵە دەیت شەکرەی هەیە فەحسی نەکردووە پێی نازانێ دەستنیشان نەکراوە تاوەکو ئەو کاتێک کە بە ڕێکەوت بەهۆی نەخۆشیێکی دیکەوە پشکنینەکە ئەنجامەدا بینە شەکرەی بەرزە دوایی پزیشکەکە پێڵێ خۆشەویست گیان تۆ نەخۆشی شەکرەت هەیە ئەویش ئەڵێ نەخێر من تا ئێستا نەمبووە بەڵێ تا ئێستا هەستت پێ نەکردووە ئەگینا هەت بووە نەخۆشی شەکرە بێدەنگە بەڵام هەتاوەکو بەردەوام بێت هەتاوەکو کۆنتر بێت زیانی گەورە بە چاو، بە گورچیلەکانمان، بە دڵمان، بە بۆریەکانی خوێنمان ئەگەیەنێ، کاتێک ڕەنگە پێی بزانی کە گرفتەکەی دەربکەوێ واتە تۆ شەکرەت هەیە خودی نەخۆشی شەکرەکە هیچ گرفتێکت بۆ دروست ناکات تا ئەگەیتە قۆناغێک دەرئەنجامەکانی نەخۆشی شەکرەکە نەخۆشی شەکرەکە بۆ نمونە گورچیلەتی لاواز کردووە چاوتی دابەزاندووە نەخۆشمان هەیە چاوی تەڵخە بێت وردە وردە چاوی دابەزێت کاتێک سەر یا برینێکی هەیە خۆش نابێتەوە کاتێ سەردانی پزیشک ئەکات دەی لێکۆڵینەوەی بۆ ئەکا پشکنینی بۆ ئەنجامەدا بۆچی ئەم برینەی خۆش نابێتەوە بۆی دەرەکەوێت شەکرەی هەیە لە کاتێکدا نەخۆشەکە نەیزانیوە کە شەکرەی هەیە بۆیە پێویستە هەموومان ئاگادار بین کە جار جار چێکی هەرچەندە ئێستا ڕەنگە کاتمان نەبێت کە باسی screening ەکان بکەین واتە باس بکەین لە ڕووی زانستیەوە بە پێی لێکۆڵینەوە زانستییەکان، سەرچاوە زانستییەکان، بۆ نمونە بۆ نەخۆشی شەکرە لە تەمەنی چەنەوە چەند ساڵ جارێ پێویستە ئەنجامی بدرێت، زەخت چۆنە، نەخۆشیەکانی دیکە چۆنە، ئەمەش بۆ خۆی بەرنامەیەکی تایبەتی ئەوێ، پلانی screening یاخود پشکنینی پێشوەختە بۆ زۆرینەی نەخۆشیەکان، ئەمە بەرنامەیەکی تایبەتی ئەوێ، بەو هیوایەی لە بەرنامەکانی داهاتوو پێکەوە باسی بکەین. بەڵام نەخۆشی شەکرە. وەک باسمان کرد کۆمەڵە نیشانەی هەیە بەڵام گشتگیر نین لە هەموو کەسێکدا ڕوونادەن، پێویستە هەر یەکێک لە ئێمە بە تایبەت ئەوانەی لە عایلەکانیاندا تووشبووی شەکرە هەیە زوو زوو چێکی شەکرەی خۆی بکاتەوە هیچ نەبێت بەلانی کەمەوە مانگی جارێ ئەگەر normal بوو ئەتوانی تا گەنج بووی تا چەند ساڵێ نەیکەیتەوە بەڵام ئەگەر لە عایلەکەتانا تووشبوو هەیە قەڵەویت وەرزشت کەمە مەترسیت لەسەرە بەپێی خاڵەکان زووتر پێویستت پێی هەیە وەک وتم بەرنامەکە بە وردەکاری دیاری بکەین کە چەندێک جارێ پێویستەکە پشکنین ئەنجام بدەی ئەمە بەرنمەیەکی دیکەی دەوێ ئەمە بابەتێکی دیکەیە چوارهەم خاڵ لە بکوژە بێدەنگەکان بریتە لە چەوربوونی جگەر fatty liver disease بە زاراوەی پزیشکی پێی دەوترێ چەوربوونی جگەر، واتە ئەو نەخۆشیەی کە جگەر توانای نامێنێت بە باشی هەرسی چەوریەکان بکات، چەوریەکان بەکار بهێنێت، ئەو کاتە چەوریەکان لەسەر جگەرە نیشن گرفتی دیکە دروست دەکەن کە ئەمە وردەکاری زانستی هەیە ڕەنگە نەتوانین هەمووی باس بکەین، بەگشتی دوو جۆرە چەوری جگەر هەمانە alcoholic liver disease ە هەمانە non alcoholic fatty liver disease واتە هەندێک کەس ڕاستەوخۆ بەهۆی خواردنەوە کحولیەکانەوە توشی ئەم حاڵەتە ئەبن، بەڵام non alcoholic ئەوانەی بەبێ خواردنەوە کحولیەکان توشی ئەبن تا ئێستا هۆکارە ڕەسمیەکەی نەزانراوە، هەر بیریشمان چوو باسی لە خاڵەکانی پێشوو باسی بکەین، زەخت، شەکرە، ئەمانە زۆر کەس دەپرسێت لە هۆکارەکانی، هۆکاری نەزانراوە، هۆکاری ڕەئیسی، بەڵام کۆمەڵێ خاڵ هەن کە ڕەنگە وا بکەن زووتر تووش ببی، ئەمانە پێیان دەوترێ هۆکاری یاریدەدەر. بۆ نموونە هەر کەسێک کە تووشی زەخت ئەبێ یا تووشی شەکرە ئەبێ ناتوانی بڵێی بەهۆی چییەوە تووش بوویت، هۆکاری سەرەکی نەزانراوە، بەڵام کۆمەڵێ هۆکار بە گشتی وات لێ دەکەن زووتر تووش ببی، بۆ نموونە بۆ زەخت ئەگەر تەمەنت زۆر بێ، ئەگەر قەڵەو بیت، ئەگەر جگەرە کێش بیت، ئەگەر خواردنەوە کحولیەکان بخۆیتەوە، ئەگەر لە عایلەکەتانا کەسێک هەبێت توش بوبێ، ئەگەر خواردنت ناتەندروست بێ، ئەگەر وەرزشت نەبێ، ئەمانە بە شێوەیەکی گشتی نەک هەر بۆ زەخت هۆکاری یارمەتیدەرن، هۆکاری مەترسیدارن بۆ زۆرینەی نەخۆشیە درێژخانەکانی دیکە. بێینەوە سەر بابەتەکەی خۆمان کە بریتیە لە چەوربوونی جگەر. ئەم نەخۆشیە ڕەنگە نیشانەیەکی ئەوتۆی نەبێت تاوەکو بە ultrasound ێک تاوەکو لای پزیشکەکەت بە پشکنینێک پێت دەوترێت تۆ تووشی نەخۆشی چەوربوونی جگەر fatty liver disease بووی ئەمەش بۆ خۆی گرفت دروست دەکات بەڵام بێدەنگە. پێنجهەم خاڵ بریتییە لە پێنجهەم نەخۆشی بکوژی بێدەنگ فشەڵبوونی ئێسکەکان. فشەڵبوونی ئێسکەکان واتای چییە؟ واتە هەر کەسێک لە ئێمە لەگەڵ زیادبوونی تەمەنی وردە وردە لەگەڵ تەمەنیدا چڕی ئێسکەکانی کەم دەبێتەوە. ئەتوانین بڵێین کلۆربوونی ئێسکەکان خۆشەویستان. وردە وردە کە ئێسکەکانی کلۆر کلۆر دەبێ، فشەڵ دەبێ، چڕی و کالسیۆمی تێدا کەم دەبێتەوە. ئەمە وا دەکات زوو ئازارت بۆ دروست ببێ، گرفتی پشتت بۆ دروست دەبێ، وەک دەڵێ تەقە و ڕەقەمان تێدا دروست دەبێ و بە ئاسانی بە بچووکترین زەبر بە بە کەوتنێکی سادە ڕەنگە تووشی شکان ببین بە تایبەت لە ئێسکی حەوز و ئێسکەکانی بڕبڕەی پشتمان و ئەومانە. ئەمە پێی دەوترێت فشەڵبوونی ئێسکەکان. لەگەڵ تەمەندا زۆر ڕوودەدا، کۆمەڵێ دەرمان هەیە دروستی دەکا، هۆکاری بڵێین هۆکاری یارمەتیدەرەکانی زۆرە ئەگەر بمانەوێ باسی بکەین گرنگەکە چییە؟ ئەمەش بێدەنگە. هەریەکە لە ئێمە کە کەسێکی بەتەمەنمان هەیە لە ماڵەوە بە تەمەنە ئەچێ پێی نازانین، ڕەنگە نیشانەیەکی ئەوتۆی نەبێ کە بزانی فشەڵبوونی ئێسکی بۆ دروست بووە، واتە نەخۆشیەکە دروست بووە، فشەڵبوونی ئێسکی بۆ دروست بووە و تا بێت ئێسکەکانی زیاتر فشەڵ دەبێت، بەڵام پێی نازانێت تا ئەو کاتەی ئەکەوێت دوای ئەڕواتە لای پزیشکەکە، پزیشکەکەی ئێسک و شکاوی وەک دکتۆر بینەر کە لە تەوەرەی یەکەم لەگەڵمان بوو پێی ئەڵێت مامە حاجی تۆ ئێسکی حەوزت شکاوە لەبەر ئەوەی تۆ ئەم ماوەیە ئێسکەکانت فشەڵ بووە پێت نەزانیوە بە دەمیەوە نەڕۆشتووی چارەسەرت وەرنەگرتووە کەواتە هەر یەکە لەم خاڵانەی کە ئێستە باسی دەکەین بە بکوژە بێدەنگەکان ناسراوە هەر یەکە لەم خاڵانە ئەگەر بێت و زووتر بە دەمیەوە بڕۆین زووتر پشکنینی بۆ ئەنجام بدەین پێی بزانین ڕەنگە کۆمەڵێ چارەسەر کۆمەڵە ڕێنمایی کۆمەڵە ڕێگا و پێ وەربگرینە بەر بۆ ئەوەی کە حاڵەتەکە زیانمان پێ نەگەێنێت بۆ نمونە من ئەگەر بزانم ئێستا تووشی بۆ نمونە تەمەنم چل ساڵە هەموو مانگێک زەختەگرم هەموو ساڵێک بەلایەنی کەمەوە پشکنینی شەکرەکەم بۆ نمونە کاتێ بۆم دەرەکەوێت ساڵی پار پشکنینی شەکرەم ئەنجام داوە هیچ گرفتێکی نەبووە، بەڵام کاتێ بۆم دەردەکەوێت ساڵی داهاتوو شەکرەم هەیە، ڕاستەوخۆ بەدەمیەوە ئەڕۆم کۆنترۆڵ یەکەم ئەڕۆمە لای پزیشکی هەناوی چارەسەر یەکەم ئەو کاتی چارەسەرم کرد لەگەڵ کەسێک کە بۆ نمونە لە 40 ساڵی پشکنینێکی ئەنجام داوە شەکرەی نەبووە لە 47 ساڵی پشکنینێکی دیکە ئەنجامەدا پێی دەڵێن شەکرەی هەیە ئەمە ئەگونجێ لە 41 ساڵیەوە لە 42 ساڵیەوە توش بوو بێ نیشانەیشی نەبووبێ، عەیبیشی نەبووبێ، شەکرەکە بەردەوام گرفتی بۆ دروست کردبێ. بۆیە پێی دەوترێ بێدەنگە بەڵام ئەتکوژێ. لەم حەو ساڵەدا ئەم کەسە تووشی نەخۆشی شەکرە بۆ گرفتی بۆ دروست کردووە، ڕەنگە گرفتی بۆ چاوی دروست کردبێ، بۆ گورچیلەکانی، بۆ دڵی، بۆ بۆریەکانی خوێنی، بەڵام منێک کە لە 40 ساڵی پشکنینەکەم ئەنجام دا گرفتم نەبوو لە 41 ساڵی ئەنجامی ئەدەمەوە بۆم دەرەکەوێت کە توش بووم دڵنیا دەبمەوە کە ماوەی ساڵێکە توش بووم ماوەی ساڵێکە من نەخۆشی شەکرەم هەیە بەلایەنی زۆرەوە ڕەنگە چەند مانگێک بێ ئەو کاتە بە دەمی ئەوەڕم پێش ئەوەی نەخۆشی شەکرەکە زیانم پێ بگەێنێ چارەسەر وەردەگرم ئەمە گرنگی باسکردنی ئەم خاڵانەیە، فشەڵبوونی ئێسکیش بە هەمان شێوە یەکێکی دیکەی لەو خاڵانە وەکو باسمان کرد. پێم وابێ گەشتینە ژمارە حەوت، حەوتەم نەخۆشی کە بە بکوژی بێدەنگ ناسراوە. خۆشەویستان پێش ئەوەی باسی شێرپەنجەی سیەکان بکەم بە شێوەیەکی گشتی زۆرینەی شێرپەنجەکان ئەتوانین پێیان بڵێین بکوژی بێدەنگ لەبەرئەوەی شێرپەنجە پرۆسەیەکی دوورودرێژی زانستیە وردە وردە سەرهەڵدەدات چەند ساڵێکی پێچێ وردە وردە شێرپەنجەکە جێگەی خۆی ئەکاتەوە و ئینجا گرفتت بۆ دروستەکات زۆرینەی کات نەخۆشەکان دوای ئەوەی شێرپەنجەکە گرفتێکی بە دروست کردووە بەهۆی گرفتەکەوە پێزانێت پێشووتر شێرپەنجەکەی هەبووە پاڵی لێداوەتەوە بۆ خۆی شێرپەنجەکە لە قۆڵۆنیایەتی لە سیەکانیایەتی لە هەر جێگەیەکی دیکە خواردنی خواردووە خانەکان زیادی کردووە گەورە بووە ڕۆشتووە بۆ شوێنی دیکە ڕۆشتووە بۆ خوێنی ڕۆشتووە داوێتی لە پشتی ئینجا نەخۆشەکە پێی دەزانێ بەڵێ شێرپەنجەم هەیە بەڵام تازە چی؟ تازە لە قۆناغێکا پێی زانی بۆ نمونە شێرپەنجەی قۆڵۆنت هەیە شێرپەنجەی سیەکانت هەیە لە قۆناغێکا پێی زانی کە گەورە بووە پێت دەوترێت تۆ لە قۆناغی چواری ئەو کاتە چارەسەریش سوودێکی ئەو تۆی نییە جاری وا هەیە ساڵێک چوار ساڵت بۆ دانێن بە full چارەسەریشەوە بە چارەسەری تەواویشەوە بۆ ئەوەی کە بتوانی بژیت واتە کاتت بۆ دانێ. شێرپەنجەی سیەکان وەک شێرپەنجەکانی دیکە یەکێکی دیکەی لە بکوژە بێدەنگەکان. بێدەنگە شێرپەنجەی سیەکان هۆکاری سەرەکیەکەی تا ڕادەیەک ڕوونە ئەویش بریتە لە جگەرە و نێرگەلە بەڵام شێرپەنجەکانی دیکە زۆرینەیان هۆکاری سەرەکیان ئەمیش سەرهەڵدانی پڕۆسەکە هەر ناتوانی بڵێی تەواو زانراوە ئەمیش نەزانراوە بەڵام ئەم هۆکاری یار مەترسیدارەکەی تەواو ڕوونە کە لە جگەرە کێشا ڕوەدا هەرچەندە حاڵەتی دەگمەنیش هەیە لە لەو کەسانەیە کە جگەرە ناکێشن یاخود شێر بڵێن نێرگەلە ناکێشن بەڵام زۆرینەیان لە جگەرە کێش و نێرگەلە کێشا ڕوو دەدات. خاڵی هەشتەم بریتییە لە وەک وتمان زۆرینەی شێرپەنجەکان هەر بکوژی بێدەنگن شێرپەنجەی قۆڵۆن. خۆشەویستان ئەمە زۆر گرنگە. شێرپەنجەی قۆڵۆن یەکێکە لەو شێرپەنجانەی کە لە کوردستانی خۆمان زۆرە و تا بێت بەرەو زیاتربوونیش ئەچێ ڕەنگە وەک دەڵێ لە نەتەوەی ئێمەیان زۆرە لە زۆر نەتەوەیا زۆرە ئێستا بۆ نمونە ئەگەر بین باسی شێرپەنجەی گەدە بکەین بۆ نمونە دەڵێ ئەمە لە باشووری ئەفریقا و لە وڵاتانی چین و یابان و ئەمانە زۆرە لە وڵاتانی دیکە کەمە بەڵام شێرپەنجەی قۆڵۆن ئێمە یەکێکین لە وڵاتانە بەداخەوە کە زۆرە تێیدا و تا بێ بەرەو زیادبوون ئەڕوات زۆر کات لە قۆڵۆنماندا ئەمیش بامان شێوە بکوژی بێدەنگە بەداخەوە پێی نازانی نیشانەت نییە زۆرینەی کات کاتێک پێزانی بۆ نمونە خوێن دانێیت، خوێنت کەم بووەتەوە، ئازارێکی قورست هەیە، نازورێکت کردووە، گرێیەکت بینیوە، تۆش ئەڵێی دکتۆر من کێشەم نەبووە تا ئێستا گرفتی قۆڵۆن و ناوسکم نەبووە، ئەمە چییە تۆ ئەڵێی دکتۆرەکە ئەڵێ نەخێر ئەمە شەش ساڵە حەوت ساڵە چەندین ساڵە شێرپەنجەی قۆڵۆنت هەیە ئێستا ڕۆشتوە بۆ جێگای دیکە، بەداخەوە ڕەنگە ئەو قسانەی لەم بەرنامەیە ئەیکەم تا ڕادەیەک خۆش نەبێ، بەڵام ئێمە بۆیە ئێستا بەم شێوەیە باسی ئەکەین بۆ ئەوەی بتوانین ڕێنمایی تەواوی لەبارەوە وەربگرین، بتوانین خۆمانی لێ بپارێزین نەگاتە قۆناغی مەترسیدار. شێرپەنجەی قۆڵۆن نیشانەی نییە، ئەگەر نیشانە دروست بکات ڕەنگە خوێنت کەم بێ، ئازاری سکت هەبێ، خوێن دابنێی، قەبز بیت، ئەمانە کۆمەڵێ نیشانەی شێرپەنجەی قۆڵۆنن یاخود وەک دەڵێ accidentally بە ڕێکەوت لە ڕێگەی نازورێکەوە لە ڕێگەی سۆنەرێکەوە شتێکە بینی ئەشعە تەنوریەکەکەی. ئەبینی لە قۆڵۆن تا شتێک هەیە کاتێ ئەینێرن بۆ پشکنین بۆیان دەرەکەوێت کە بەداخەوەمە شێرپەنجە. زۆر کات گرێ دروست دەبێت لە ڕیخۆڵەکانماندا یاخود با بڵێین لە قۆڵۆندا، ئەم گرێیانە پاکن پێی ناوترێت شێرپەنجە، بەڵام ئەگەر وازی لێ بهێنی فەرامۆشی بکەی وردە وردە دەبێتە هۆی ئەوەی کە ئەم گرێ پاکانە بڕۆن بۆ گرێی پیس و ببن بە شێرپەنجەی قۆڵۆن. خاڵێکی دیکە کە پێم وابێ خاڵی نۆهەم هەشتەمە شێرپەنجەی مەمک. شێرپەنجەی مەمک بە هەمان شێوە یەکێکی دیکەیە لەو شێرپەنجانەی کە بێدەنگە وردە وردە گرفت دروستەکە بەڵام دواتر زیانت پێگەیەنێ. خاڵی نۆهەم بریتە لە نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن. دڵ و بۆریەکانی خوێن ئەمانیش چی ئەگرێتەوە؟ سەرەتا با ڕوون بێ لای ئێوە کە دەوترێ نەخۆشی دڵ و بۆرییەکانی خوێن ڕەنگە یەک نەخۆشی نەبێ ئەمە کۆمەڵێ شت پێکەوە پێی دەوترێ نەخۆشیەکانی دڵ و بۆرییەکانی خوێن کاتێ دڵت سستە بێ ماوەیەکی زۆرە شەکرەت هەیە ماوەیەکی زۆرە زەختت هەیە خواردنت ناتەندروستە قەڵەوی تەمەنت کردووە لە عایلەکەتانە نەخۆشی دڵ هەیە وای لێ دێت کە بۆرییەکانی خوێنت ئەو بۆریانەی خوێنت نەک تەنها ئەوانی دڵ ئەوانی دیکەش بەشێک لەو بۆریانەی خوێن بە دڵنیایەوە بۆ خوێن بۆ دڵ ئەبن ئەمانە تەسکە بنەوە بۆچی تەسکە بنەوە چینێک لە چەوری و لە مادەی دیکە لە سەریان ئەنیشێت ئەم بۆریە خوێنە وەک لە وێنەکەشدا تا ڕادەیەک دیارە بۆریە خوێنەکە ئێستا ئەگەر سەرنج بدەن ئەم دوو ڕەنگە سوورە تۆخەی چوارچێوە ئەمە بۆریەکی خوێنە گەورە کراوە لێرەدا دوو بەشە سوورەکە ئەم سەر و ئەو سەری بۆریە خوێنەکەن، ئەوەی ناوەڕاستیشی ئەو شتە سوورە بچووکانە کە دەیبینن بریتییە لە خڕۆکە سوورەکانی خوێن، ئەمە مانای خوێن واتە خوێن لەم نێوەندەوە تێپەڕ دەبێ. بەڵام سەیری ئەم نەخۆشە بکەن، ئەوانەی کە تووش بوون بە نەخۆشی دڵ، ئەو بەشە زەردە کە لە نێوان چینێکی سپی و چینێکی سووردایە، ئەو بەشە زەردە، ئەمە چەورییە. ئەمە ئەو چەوری و مادە زیانبەخشانەن کە لە بۆرییەکانی خوێنماندا ئەنیشن، دەبنە هۆی تەسکبوونەوەی بۆرییەکانی خوێن. سەرنج بدەن، سپییەکە، ڕەنگە سپییەکە ناوپۆشی بۆری خوێنە. باشە، خۆی بە شێوەیەکی ئاسایی ئەبێ ڕەنگە سپییەکە و ڕەنگە سوورەکە پێکەوە نووسابن. واتە ئەو بۆشاییە گەورە لە سوور، لە خەتە سوورەکەی ئەم سەر تا ئەو سەر هەمووی بۆری خوێن بێ، هەمووی خوێنی پێدا تێپەڕ ببێ بە سەلامەتی. بەڵام کاتێ چەوری ئەنیشێت، ئەها سەیری کەن بۆریە خوێنەکەی چەنێ تەسک کردووەتەوە، ڕێگەیەکی کەم ماوەتەوە بۆ تێپەڕبوونی خڕۆکە سوورەکان، واتە بۆ تێپەڕبوونی خڕۆکەی بڵێین خوێن پێیدا، وردە وردە ئەمە تەسکە بێتەوە، تەسکە بێتەوە لە ناکاودا کاتێ کڵۆیەکی خوێن دروستە بێ یاخود بەبێ دروستبوونی کڵۆی خوێن دەبێتە هۆی ئەوەی کە گرفتێکی دیکە دروست بێ، پارچەیە چەوری بە تەواوی دادەخرێ، کە بە تەواوی داخرا ئەگەر لەو بۆریە خوێنەدا ڕووبدات کە خوێن بۆ دڵت ئەبات پێی دەوترێت جەڵدە. ئەگەر لەو بۆری خوێنەدا ڕووبدات تەسک بێتەوە و تەواو خوێنی بۆ نەڕوا کە خوێن بۆ بەشێکی مێشک دەبات پێی دەوترێ جەڵدەی دەماخ. ئەمەیان جەڵدەی دڵ بوو، ئەمەیان جەڵدەی دەماخ. ئەمەیش نەخۆشەکانی دڵن، بێدەنگن، زۆر کات نیشانەیان نییە، وردە وردە بۆریەکانی خوێنت تەسکە بێتەوە و دەبێتە هۆی ئەوەی کە تووش ببی، بۆیە ئەمانەش پێویستیان بە خۆپارێزی، پێویستیان بە پشکنینی پێشوەختە هەیە، پێویستیان بە بەدەمەوەچوون و وەرگرتنی ڕێنمایی پزیشکانی پسپۆڕ هەیە. خاڵی کۆتایی لە بکوژە بێدەنگەکان کە حاڵەتێکە لە پێی دەوترێ obstructive sleep apnea کە ئەمە بەڕاستی نەمزانی لە زمانی پزیشکیدا چ زاراوەیەکی بۆ دابنێم، نووسیم خنکان لە خەودا، خۆی ئەگەر ئینگلیزیەکە بە کوردی بکەیتەوە ڕەنگە زۆرێک لە نەخۆشیەکان لە زاراوەکان وشەیەکی هاوتایان لە زمانی کوردیدا نەبێ. ئەم حاڵەتەش حاڵەتێکی تایبەتە کە قوڕگ دەگیرێ لە لە کاتی خەودا و نەخۆشەکە تەنگەنەفەس دەبێ و زۆر کات دەخنکێ، ئەمەش حاڵەتێکە کە بە هەمان شێوە ئەگەر پێشوەختە هەتبێت و بە دەمیەوە نەچیت بێدەنگە و لە کۆتاییدا ڕەنگە کاتێک پێی بزان پێی بزانرێت کە نەخۆشەکە بەداخەوە بەهۆی نەخۆشیەکەوە مردووە. خۆشەویستان ئەم دە خاڵەی باسمان کرد کەس نەڵێ ڕەنگە هەندێک بڵێن ئەو نەخۆشیانەی کە باستان کرد هەندێکیان نیشانیان هەیە بەڵێ ئێمە ناڵێن هیچ نیشانەیەکیان نییە بەڵام زۆرینەیان نیشانیان نییە یاخود درەنگ نیشانەکانیان دەرەکەوێ یاخود لە کەسانێکی زۆر کەمدا نیشانیان هەیە بەگشتی بێدەنگن پێی نازانی بەڵام کاتێک پێی دەزانی بەداخەوە گرفتی تەندروستی گەورەت بۆ دروست دەکات بۆیە هیوادارم هەموومان دوور بین لەم نەخۆشیانە. تەوەرەی دووهەم و تەواوی بەرنامەی تەندروستی ئەمجارەمان کۆتایی پێهات تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ تەندروست بن.